کەلایەنێ کەلایەنێ بەیادی جاران برام بەخێر بێی کەلایەنێت کردیە تو قەت کەمەکت کردیە باشە ئەوجا ئێستا ئەمە ئەو وەسڵە تەبان دوو هێسێتی بردیە بای 87 هەزاریە باشە ئەتوو پێنج کەلا لە دەستە بکشیوە پاش ئەو مەجموعە کەلای پیشاندا ئەو پێنج کەلای داوی لەناو ئەو mouse pad ەی لەناو ئەو ساحەیەی ئەگە بێت و دە کەلا هاتە دەرێ سەتا سەد discount لۆ دەکرێت لەو 87 پێنج کەلا هاتە دەرێ سەتا 50 یەک کەلا هاتە دەرێ ئا کەلای سەتا دێ فەرموو دەست پێ بکە. یاڵا بزانین دوو سێ کەلا ئەوە سەتا سی بەخۆی گەمە زۆر ئاسانە هەتێ ئێستا سەتا سی هەیە سەتا شێست یاڵا بەخوای کاکە ئەوە ئەوە سەتا کورە سەتا هەزارەوە برام و هەمووی هینا دەرێ نا گەمەکەمان زۆر ئاسان بوو بەڕاستی کەلایەکانمان زۆر زۆر دانایە سەتا سەد discount لۆ کرا یەعنی لە هەر 87 هەزاری 87 هەزاری هیچ پارەشی نادەی و پیرۆز بی بەخێر بێن لە بواری. وەی وەی بەلەنگەر چاو باز و ئەبرۆ سقر.